سلاوتان لبیت هاوریانم امکاته تان باش هیوادارم تان برسی مولایت تان زور باش به ایشالله رمضان تان لپیروز بید هیوادارم رمضان که پر خیر و برکت بید مالی همولایت تان آوادان بید ایشالله لش ساق و تان درستان زور زور باش بید با امرو سبی قچک آماده کن سبی که زور زور و سود و خوش با اوارانی رمضان ایشالله درستی بکنه سود یکی اجگر زوری هیا استا ام پیازک من کدو تا امان جلو پیازکش زور بود نکدو امرو نکره هی اکم لگل یک توز زیتی زیتون ورده ورده کرستکان تام پیمشان ادم کچی من پیویز ابید شاوره اکی پیازه کمان کمکی اک بمریلا لگل رونتا کمکی سورو بید و تا بونی کالی لینید او کرستانی پیویز مانا خاچک من پیویز بود که قاچکه که بپی پیویست و بپی حضو عرضوی که سکانه زور بیان کم بی بس اما من دو اکتو بو و زرگ نزارم چون برام بو قاچکه کم شورده تو بو شوی خوی نده قاچک شورده تو ابی اوه با کلاسی بصدریه بس من اوه شورد مو بوی او نچه تا ایره و او هم مچنید لسر تاو هر قاچکه و کردو ما با گوره کنم کردو با شش پاچه و چو کنم کردو با چوار پاچه و بم شویم اوی گوشت من پیویز اوید اما اوی گوشتم تا گوشتکم لیناوه کردوم تا ام تاویوه اوه رونکی هی اگرم رونکی لی ابم بس اوکی تی اکم چکر چو رو بید اگر دیتو اوی دیو که اسامن اوه رونکی هی اگرم ارد من پیویز اوید لگو زرده چو خوید او ران پیازه که مامان یه گوره و استا ایم قرشه که بود زیاد اکی بسم الله کما که سیجی ادهیم حتا به جوانی قرشه که او ایر توا بوانی که خوش در اکر جوانی زده چوانی که اردی بود زیاد اکر لدوی همو یعن لنزی که کلانا ترها مقدنوسی امانید کرستی اما پیتان علی ما پیازا لگل زیت اتوان زیت کلا درجه بکار بین اتوان بس وانه کرا یا زیت زیتون اتر هچی بکاری بینن بطی حزو عربی سکانا عربی اوی بطی کیویز تقریبا دو کوچک بس یک کوچک زرده چوه و خیر یان اوی گوشت و یان اوی مریشت اگر نتان بو پیویز ناکه اوشی تیم مکت هیچ پیویز ناکه اگر نبود بس من گوشت این کلانه بو امرو گوشت اکل ما لانه بو روزی اوه پین گرتو دم نتل سر بایو گواتر او نکشیم گر او نسر گوشت اکل بو اوی زور چل بیو کنه چه کنه او ام قرچ کوا هاوران بو ماو کش کلکه اینه که تی ادیل او تا قرچ کوا زور چون اوی یاو کوا اونه که خوشی گفت کرده لگل پیازه که یا از که ایما سی کلچک ارزی بو زیاد اکیم اتوان ارزه که تان ارزی سیش ده ارزی من ارزی بولا ارزه کش ابه کمه تکستور رو ده بو اوی بو نی کالو بو نی ارزی لینید ام جور صبح دو همو کاتی خوشه بس با رمضانان زور زور بسوده اتوانی لگل شکر یادی خوی لگل ساور ها هرچه ساور تو زخو سیشه بس کنا که یه لمانی که رمضان هر نشی خوی ابه جنه کلی خوی لگل همو کار نکن خوشه بس با کنده لگل شکر یاد زور زور خوشه اگر شما خطان بو شکر لگل بریسکن زور زور خوشه زبده چوی بزیاد اکم روستی که دلاته خرمه که کم سید آنم باید یاد کن
خيب زيادة كم لەوە کۆبڵم بۆ ئاڵاتی ڕەش بەکار ناهێنەیان بیبەریتون نابێ بەکاری بێنی لەبەر ئەوەی ڕەمەزانە چۆن مەڵێ پورزە بێت هەرچێنە من خەڵ ئەکەم دایمەن شەرباکانم زۆر سین بێت دەست بۆ ئێوارانی ڕەمەزان زۆر زۆر قورسە بێت ئەگەر بێت و ئاڵاتی ڕەشی تێبکەیت یان بیبەری توری تێبکەیت بەس بۆ کاتەکانی تر ئەبێ کەی بکرێت من بو مالي خمتي أتم بس بو إيه وبو آم كمان بي بوطا أتم تتان ألا خوز أبي زماء إذا كان هم بس ما عيدين ولي نادري بس إن خمان أي شيء أدرا كم تجانا بان با كمان تكسر دو بي إيش كتشاوري ناكي أي قوشتكي بو زيادة كم بردوان تيكي أدم بسم الله أبي بردوان تيكي بي هتاية توقف بو اوي كلو كلو نبيت اقرقم خستو جاري من عادة اقر اكو جين مو بوي او رونو او شتقل شقل جنكا بناو مالا استقيم اوي تريشي بو زيادة كن اي بلوعة بس جارة شعوري اكين بيتا كل بوي اردا كمان خاو بيتو كلو كلو نبي ان شاء الله هەوران بەردەوام دەستم پێواتە دەستم لێبەر نەداوا بەردەوام تێکم داوە ئەوە تا ئێستا ئاردەکەی خاو بۆ تۆ جوان جوان کڵۆی نەکردووە ئەبێت بەس دوو پەرداغ ئاوی ترم بۆ زیادکرد ئاوی بەلوعە ئەگەر پێویستیش کە ئاوی تریشی بۆ زیادەکەی لەبەر ئەوەی کڵانی ئەوێ قارچک زۆر زۆر جیرە قارچک چەنێ بەدەست ئاوالی ئەکەی ناسکە لە کاتی کڵانە جیر ئەبێتەوە تەقریبەن چل خولەک کڵانی ئەوێت ئەوش ئەبێ ئاگرەکەی لێ مامناوان کەی بۆی هەڵنەچێت چونکە ئەمە ئاردی تیایە عادەتەن هەڵئەچێت ئەبێ ئاگرەکە مامناوان کەیت و سەری مامژەڵەکە لەسەر لابنێینەوە ئاوا بۆی هەڵمەکە بچێتەوە ناوی قارچکەکە زوو نەرمەوە بێت و تامبوونەکە شی نەڕوە هەموو هەڵمەکەی بەرز نەبێتەوە واتە ئێمە ئێستا ئاگری لێ مامناوان ئەکەین دو سێ جار سەری لێ ئەدەین لە ماوەی ئەم چل خولەکەیە تەقریبەن سی و پێنج خولەك چل خولەك ئێمە ئەهێڵینەوە لەسەر ئاگر ناش بێ زۆر زۆر خەستەوە بێت ئەبێ شلیەکی تیا بمێنێت چونکە ئەمە سووبە نابێ خەستەوە بێت ناش بێ بە ئامێری دەستیەکان بڵێین ئامێری دەستی کارەبایەکان وردی بکەیت ئەمە هەر ئاوا ئەخورێت بەس ئێمە ئاوای لێ ئەکەین با لەلایەکەوە هەڵمەکەی تۆ زێبەرزەوە بێت و ئاگرمان لێ مامناوە کردو دو سێ جاری تر سەری لێ ئەدەین و ئاواتێکی ئەدەین و ئەتر ئەوەی مازی لێێنین بۆی ژێرەوەی نەبێت چونکە ئاردی تیایە ژێرەوەی ئەگرێت لەگەڵ مابن دواتر ئەگەر ڕێمەوە لاتان و کۆتاییەکەیتان ئینشاڵا پێنیشان ئەدەمەوە هەوران سوبەکەمان لە نێوەی کوڵانیایەتی ئەوانەی نەماوە هەر پێنج خولەکێکتر لەسەر ئاگر بمێنێتەوە بەسێتی ئێستا مەعدەنووسم بۆ وەرکردووە تێی ئەکەم ئەگەر مەعدەنووسی تێبکرێت تامبوونی خۆشتر ئەبێت لێ ئەگەر ڕێن تا خست ئەبێتەوە تەقریبەن پێنج خولەکی ماوە هەوران سوبی قارچکەکەمان ئەمەی تیا دەرچووە ئەبێ ئاوا شل بێت تامبوونێکی زۆر خۆشی هەیە ئێوارەی و ڕۆژەمان شکاندووە ڕۆژی هەموو لایەکتان قبوڵ بێ ماڵی هەموو لایەکتان ئاوادان بێ ئینشاڵا قارچکەکەش دواتر سەیرم کردەوە سەیری غرامەکەیم کرد بە هەردوو قوتووەکە 700 غرام بوو لە یوتیوب سەبسکرایب بکەن لایکی خواردنەکانم بکەن ئێوارەی هەموو لایەکتان باش بێت و کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان